فەسڵی سێ. بەیانی لە خەو خەبەرم بۆوە، مۆرینیۆ هات و وتی، ئەرێ ئێوارە ئەم هەموو شۆربایەت کردە کوێوە؟ من وتم ئەرێ کردمە گۆڕی مردووی تۆوە، تۆشم لێ بووی بە سارینا، بۆ سارینات لێ مارە نەکەین؟ ئەو وتی وس مردووت مەرێ، بەم قسانە سەری من و خۆشت بە فەتارە ئەدەی، جارێ مەکە تا شاییەکە ئەبینین. من وتم شایی چی؟ ئەو وتی حەو سبەینێ شاییە، هەڵپەڕکێی خۆت حازر کە. ئەو وتی حەو سبەینێ شایی و هەڵپەڕکێیە، خۆت حازر کە، بزانم چ مقامێک ئەزانی. من وتم سێپێیی باش ئەزانم، ئەمما تخوا پێم بڵێ شایی کێیە، دڵم دەرپەڕی. ئەو وتی دڵت بۆچی دەرەپەڕێ، تۆ چیت لێ قەوماوە؟ شایی وەسەلام. من وتم تخوا مۆرینۆ ئەگەر پێم نەڵێی. ئەو وتی کوڕە ئاخر بە تۆ چی؟ سبەینێ دەیزانی. وتم ئاخر چۆن من تا سبەینێ نەیزانم؟ ئەو وتی تۆ بە تەڵاش دیاری، خۆت بگرە سبەینێ ئیزانی. هەرچیم کرد بێهودە بوو، بڕیارم دا هەرچۆنێ بێ دەبێ بیزانم. هەتا ئێستا هیچ لەگەڵ چێشتکەرەکان نەدواوم، ئەویش لەبەر ئەوەیە کە من لەسەر سفرە لە تەنیشت خانمەکەمەوە دادەنیشتم، ئیتر چۆن بێزم دێ لەگەڵ چێشتکەرەکان بدوێم؟ بەڵام ئەمڕۆ من ئیشم کەوتۆتە ئەوان، ناچم بە میکائیلا بڵێم سبەینێ شوو بە کێ دەکەی؟ ناچار چوومە لای چێشتکەرەکان تێفکریم، هەموو ئیشیان بەدەستەوەیە. لە خۆمەوە وتم خوا قوتتان بدا، ئەوان وتیان کارت ڕاست بێ. هەروا لەبەر خۆیەوە ئەوەی وت و هیچ ئاوڕی لێ نەدامەوە. عەجایب! من ئالفێرد مۆلەرم. دەزانن کام ئالفێرد مۆلەری ئەفەندی؟ ئەوەی کە لە سفرەدا لە تەنیشت میکائیلاوە دانیشتووە. جا وەرە ئەم پیاوە بە و ئاواش وەڵامت بدەنەوە. هەر تەواو قینم هەڵسا و وتم وا دیارە زۆر سەرتان قاڵە. وتیان بەڵێ. وتم شتێکتان بە دەستەوەیە. وتیان بەڵێ. چییە دەعوەتە؟ بەڵێ. شاییە؟ وتیان بەڵێ. شایی کێیە؟ هەر وتیان بەڵێ. کێ شوو دەکا؟ هەر وتیان بەڵێ. جا وەرە جەنابی ئەلفێرد مۆلەر، مەپسڕێ. چێشکەریش گوێت لێ ناگرێ، خەبەرێکی ڕاستت نانێنە دەست. نەختێ ڕووی خۆم لێ گرژ کرد، نیوە هەڕەشەیەکم تێ خوڕی، نابێ شعوورتان بێ، منم من، پێم بڵێن کێ شوو دەکا؟ ئەوان وتیان کە نەزانین لە خۆمانەوە کێت بۆ بدەین بە شوو. وتم ئەمە چ ماڵێکە پیاو لە نێو ئەم شانۆیەدا بێ لە هیچ فێر نابێ. تێفکریم چێشکەرەکە لە من توڕەترە. وتی خۆ تۆ هێشتا جێی قنگت گەرم نەبۆتەوە. بەتەمای کێی کە نەتەوێ شوو بکا. وا دیارە پیاوێکی زۆر هەرزە چەنەی. ئاخ وا وەرمان گرت. هەرزە چەنە. ئەگەر ئێوەش هەرزە چەنە نەبن و لە دەمتان بترازێ بڵێن و ئەوە فڵان شووی کرد، هەردوولامان ڕزگارمانەبێ. کە زانیم لەمانە هیچ هەڵناکڕێ هاتمە دەرێ. خزمەتچی هۆدەم دی. لەوم پرسی چی هەیە؟ چی نییە؟ ئەوتی جارە با پێت بڵێم تۆ دەخڵت بەسەر منەوە چییە؟ دوای ئەوە ئەگەر کەسێ شوو بکا بە تۆ چی؟ ئەمیش نەغمەیەکی تر. ئەگەر ڕاستت دەوێ زۆریش ناحەقیان نییە. بەڵام هاوار من ئاگرێکم تێبەربووە نانیشێتەوە. سا خوا کارتان ڕاست بکا. بەرتا پەیدا بوو. بە ڕوویەکی خۆش و شیرینەوە ڕووم تێکرد. وتم چۆنی، چاکی، بە کەیفی، لە کوێوە دێی، بۆ کوێ دەچی؟ بەرتا قەت ئەمەندە خۆشی و چلۆنی بە گەرمی نەدیبوو. عادەتەن وتی سوپاست دەکەم، چاکم، دەچم هەندێ فەرمان بە چێشکەرەکان دەدەم. من وتم ئۆ منیش لە شوێن ئەوە دەگەڕێم ئەمە چییە؟ دەڵێن شایی و دەعوەتە، وایە؟ بەڵێ هەردووکیانە. کێ شوو دەکا؟ سا لەمەدا بوو قسەی لێ دەرکێشم، لە سەرەوە تێیان خوڕی وتیان ڕاکە، ئیتر خۆی نەگرت و ڕای کرد. دەیاڕە بێ چ دەردێ تووشی بووم. هەموو ترسی من لەوەیە خانمەکەم لە دەست دەرکەن. هەرچەندە کە هەر کەسێ ئەمە ببیستێ بە قەد سارینا پێیەکەنێ من لە کوێ و خانمەکەم لە کوێ. بەڵام ئەوانەی حەقیقە دەبینن ئەڵێن ئافرەتێک کە بتوانێ خۆی بەخێو کا لە شوێن مێردێ ناگەڕێ کا تڕوفیزی بەسەردا بنوێنێ. کەسێکی دەوێ کە تەنها بە خۆشەویستی ئەوەوە دنیا ببینێ و ڕۆحی خۆی بە دەورا بگێڕێ. ڕاستی من لەوانەم کە میکایلا لە دووم بگەڕێ. جارێ من بووم بە پیاو کە میکایلا خۆی ئەفەندیم پێڵێ. وا ئێستا وەزیفەشم هەیە. ئیتر چی؟ دەنووسم دەخوێنمەوە. لە جوگرافیادا شارەزایی وڵاتان ببووم. وا بە چاویش دیم. هەبێ و نەبێ ئەمە تەگبیری زاواکەی خانمە. خوا بۆی ناردوون. خەریکن شاییەکی عەنتیکە بکەن، هیچ کەسێ ناوی زاوا و بووک نازانێ. تا شەو بانگ مەکەن و بڵێن وا میکایلا خۆی تۆی پەسەند کردووە و ئەمشەو ئێوە بووک و زاوان. مەرامیان ئەوەیە بزانن من شامەرگ دەبم یان نا. جا کەواتە لە ئێستاوە من سوپاسنامەیەک بە شیعر حازر بکەم. با بچمە جێی خۆم دەنووسم. بیستوومە عەشق زۆر کەسی کردووە بە شاعیر. با منیش یەکێک بم لەوانە. هەر لە ناوەڕاستی حەوشەوە خولەی عەشق و شعر کەوتە کەللەمەوە. شاتوو لەگەڵ شا، تۆ یەعنی تۆ شا. کەوابێ بڵێم بە پەنجەی بەخت ڕێم کەوتە شاتوو. نە، ڕێم نەکەوت هێنامیانە شاتوو. ئەمیش قەیتانێ لە ئەندازە سەرەکا. بڵێم هاتمە شاتوو. نا، ئەگەر بڵێم هاتم دەبێ وەکو قەرەجە کەمانچە ژەنەکان بە سواڵکەری هاتبم. ئۆف خوایە، شعر لە کەمان لێدان زەحمەتترە، جارێ هێشتا یەکەم میسراعم بووە شیعر، خۆ قافیە لە وەزن گرانترە، با بە با شیعری تیا نەبێ. هەروا بە زوبان بڵێم جەنابی سەروەر و پەناوەر، لە هەرچەندە پادشاهان و ئیمپراتۆر و قەڕاڵ و دەربەگان هەیە کەس نەیتوانیوە شتێکی وا گرانبەها و نایاب ببەخشێ. نا ئەمەش نابێ. کێ ئەتوانێ خانمەکەی من ببەخشێ؟ نیهایەت ئەم زاتە ڕابەر و دەلالەت دەکا. با بڵێم بە دەلالەتی تۆ. ئەو دەلالەتەشی دەڵاڵییە. قەیناکە وا ئەڵێم. لەو خەیاڵە خۆشەدا بووم دەستێ لە شانم کەوت. کە چاوم هەڵبڕی ڕوانیم وەستا پیپەرە وتی ئەفەندی ئەوە ئەمەندە لێرە وەستاوی چی لێک ئەدەیتەوە؟ ئاخۆ ڕەمڵی چی دەهاوی؟ یا بیری بەستەی خۆش دەکەیتەوە سبەینێ لە شاییەکەدا بیڵێی؟ من وتم سبحان اللە دیسان هەر بەستەکە و نوقراتەکەیە توخوا ئەگەر ڕاستم پێ نەڵێی بووک و زاوا کێیە؟ ئەو وتی زۆرت نەماوە سبەینێ تێدەگەی. دەوەرە ئینجا شێت مەبە و مەدەرە کێو. ئەمیش هەر دەڵێ سبەینێ. کوڕە هەی سبەینێی هەمووتان بە شەڕ بێ. ئاخر نابێ یەکێکتان لە دەمتان بترازێ و ئەم تەلیسمە بشکێنن؟ سبەینێ سبەینێ. ئەمەیان هەموو بە جارێ لەبەر کردووە. وتم وەستا پیپەر. وا دیارە سبەینێ شاییە. هەمووتان لە یەک ئاواز ئەمە دەڵێن. لە هەرچی دەپرسم دەڵێ سبەینێ دەیزانی. بەمە منیان خستۆتە مەراقەوە. با سبەینێ نەبێ ئەمڕۆ بێ. چی دەبێ پێم بڵێی؟ ئەو وتی کەسم نەدیوە وەکوو تۆ کارێک کە پەیوەندی بەوەوە نەبێ ئەوەندە لەبەری بکەوێتە هەڵپەهەڵپ. چیت لەمە داوە؟ خۆ من بەوە نەهاتووم پێت بڵێم شاییە، بۆ هاتووم هەواڵت بدەمێ، عەرەبانەیەک زەخیرە لەبەر دەرگایە، بفەرموو بڕۆ گومرگی بکە. کە ئەمەی وت دەست بەجێ جدیەتێکی وەزیفەناسیم بۆ پەیدا بوو، یەڵڵا دایرەکەی خۆم، هەرچی معامەلەیەک بوو بڕیمەوە، لێی ڕاکشام، چوومە سەر وەزن و قافیەی شاتوو و شیعر و سوپاسنامە. ئەم نەختە جدیەتی وەزیفەیە هەموو وەزن و قافیەی لە بیر بردبوومەوە. سەر لە نوێ چەند شیعرێکم ڕێ خستەوە. تا ئێوارە لە دەریای شیعردا بووم. ئێوارە بەرتا هات وتی بانگت دەکەن. بە پەلە هەڵسام. کە چووم تێی فکریم دیسان هەر ئەو چوارکەسەیە، میکایلا و پوری و زاواکەی و تەڕپیری نازەنین. بە ئەدەب چووم دانیشتم. هەمووی خۆشی و چلۆنییان لەگەڵدا کردم. دوای ئەوە میسۆ وتی، ئەی سبەینێ شاییە، دیارە تۆش بەشداری دەکەی. وەکوو هیچم نەبیستبێ وتم شایی چی؟ ئەو وتی ئایا نەتزانیوە سبەی ئێوارە دەعوەتە، شاییە، بالۆیە، هەڵپەڕکێیە. من وتم بەڵێ بە چاوان. لەولاوە خانمەکەم هەڵیدایە فەرمووی هەڵبەتە لە هەموو کەس زیاتر ئەو پێی خۆشە کە بە شەرەفی منەوە گۆرانی بڵێ، کەمان لێ بدا، هەڵپەڕێ، هەموو شتێک بکا. چی چی؟ بە شەرەفی میکایلاوە کەمان لێ بدەم؟ دەک نەژیم. میکایلا شوو بە بۆرە زەلامێکی بێگانە بکات و من کەمان لێ دەدەم؟ دەک پەنجەی من و دەستی تەڕپیر هەڵوەڕێ ئەگەر من لە شایی میکایلادا کەمان لێ بدەم. بەتەما بووم بیدرکێنم، خۆم ڕاگرت. بە دڵ ئەمەم وت و بەڵام بە زوبان هیچم نەوت. هەروا لە دڵی خۆمدا لێکم دەدایەوە. زۆر شتی وا هەیە ئینسان بە خێر و خۆشی دەزانێ، کەچی بۆی دەبێ بە شەڕ. کاشکا ملم بشکایە یان جەردەکان بیان کوشتمایە و نەهاتمایەتە ئێرە. هەروا ئەمەم لێگەدایەوە. زمانم بەسترابوو. تا چووینە سەر سفرە قوڕگم گیرابوو. ئیشتیهام بەسترابوو. هەروا بە زۆر چینەم کرد هەتا هەڵساین. لە پەنایەکەوە خۆم گەیاندە خانمەکەم پرسی، زۆر زۆر تکات لێکەم، پێم بڵێ ئەم شاییە بۆ کێیە و زاوا کێیە؟ ئەو بە پێکەنینەوە وتی، جارێ ڕاوەستە، سبەینێ دێ، ئەوسا تێگەی. کە ئەمەی وت، تاسێک بەسەرمدا هات، بیرم لەوە کردەوە کە بڕۆم و سەری خۆم هەڵگرم تا ئەو شوێنەی کە بڕ دەکەم. میکایلا تێگەیشت و پەلی گرتم و بردیمە ژوورێ، ناچار دانیشتم. جەنابی میسۆ حیکایەتێکی دەست پێ کردبوو، هیچ نەمەزانی چی ئەڵێ. هەر وەنەوزم دەدا تا درەنگێ. لە پڕ دەنگی بۆرە عارەبانەی پۆستە هات و کاغەزێکیان هێنا، دایانە دەست ئەفەندی و دای بە میکایلا. میکایلا خوێندیەوە. ئەمەندە نووسرابوو، لەبەر هەندێ شت کە ڕووی داوە لە پاشا تێتانەگەیەنم، سبەینێ شاییەکە ڕێک ناکەوێ تا هەفتەیەکی تر. کام کاغەزە خوێندرایەوە هەموو پێیان ناخۆش بوو، تەنها من نەبێ. ئیتر من هەڵسام و هاتمە هۆدەکەی خۆم و بە جلەوە لێی نووستم. بەیانی لە تەقەی دەرگا خەبەرم بۆوە. لە دەرگایان دا و کردمەوە، دیسان مۆرینۆ. ئۆ سبەینێ بەخێر کەمانچەژەن. بەیانیت باش کەمانچەژەن، بۆچی وا درەنگ خەبەرت بۆتەوە؟ من وتم هیچ ئیشێک نییە، عەرزی جەنابی عەرەبانچی بکەم کە بۆچی درەنگ خەبەرم بۆتەوە. ئەو وتی توڕە مەبە نەک پەشیمان ببیتەوە، چونکە دەڕۆم، بەڵکو ئیتر یەکتری نەبینینەوە. من وتم بە ملی شکاوت بۆ کوێ چی؟ جەنابم بەخێر پوری میکایلا و مێردەکەی دەبەم بۆ ویانا. وتم ویانە دوورە؟ ئەو وتی ئەرێ قەدرێک دوورە. وتم ئەی خانم؟ وتی ئەو لێرە دەبێ. وتم ئەی من؟ وتی تۆش بە ناخێری گیانت لێرە پاسەوان دەبی. کەوای وت هەر ڕاست بوومەوە و دەستم کردە ملی و وەختا بوو لە خۆشیا بیخنکێنم. لەمانەدا بووین بانگیان کردم وتیان میسۆ بانگت دەکا. کە چووم خۆیان حازر کردبوو ئامادەی سەفەر بوون. وتی جەنابی ئەلفرێد مۆلەر ئەوە ئێمە ئەڕۆین، ئەم شاتووە بە ئامانەت بۆ تۆ بەجێ دەیەڵین، دەبێ وریا بی و سەرپەرشتی بکەی. میکایلاش وتی ئیتر ئەلفێرد ئەفەندی سەر بە خێزانەکەمانە، هەڵبەتە بە کەیفی ئێوە خزمەت دەکا. سەرتان نەیەشێنم، ئەوان ڕۆیین و ڕەوانەمان کردن. کە گەڕاینەوە، ڕووم کردە هۆدەکەی خۆم. خانمەکەم فەرمووی، ئەوە چی دەکەی؟ بۆ کوێ مل دەنێی؟ ئیتر تۆ نابێ لێرە بنووی، دەبێ بێیتە لای ئێمە و شەو ئاگاداریمان بکەی. من لە دڵی خۆمدا وتم، ئەی خوایە تۆ هەر خواکەی، دوێنێ لە چ دەرد و خەفەتێکدا بووم، ئیمڕۆ وا خانمەکەم هاتووە و قۆڵم دەگرێ و دەمبا بۆ لای خۆی. چونکە باوەڕم نەدەکرد، دووبارە پرسیم، چیت فەرموو؟ وتی تا ئەفەندی زاوامان دێتەوە تۆ دەبێ بێیتە لای ئێمە بنووی. من وتم لە چ هۆدەیەک دەنووم؟ دیسان تەڕپیر پێکەنی، بەرامبەرم وەستا. تەڕپیر وتی، مەرامت چییە ئەفەندی؟ هەڵبەتە جێگەیەکت پیشان دەدەین، خۆ ناتکەینە باخەڵی میکایلاوە. هەروا لە ڕاستی خۆم وشک بووم، زمانم بەسترا، هیچم نەوت. میکایلا فەرمووی، با بچینە سەرێ. سەرکەوتین، هۆدەیەکی گەورە بوو، تەڕپیر و خانمەکەم تیایا دەنووستن، لە تەنیشت ئەوەوە هۆدەیەکی بچووکتر هەبوو، بە منیان وت ئەو هۆدەیە هۆدەی تۆیە، جارێ با بچین دانیشین، کە خەومان هات تۆ دەچیتە ژوورەکەی خۆت، چووین دانیشتین، من لە خۆمەوە وتم، ئای دیسان هەرسێ هاوڕێی سەفەرەکە ماینەوە، تەنها مۆرینۆمان کەمە. هەروا بردمانە سەر، تا ئێوارە من لە ناوەڕاستی خانمەکەم و تەڕپیردا دانیشتبووم. شاییش پەکی کەوتبوو. ئیتر مەپرسە چەند بە دەماخ بووم. لوتم قەندیلی دەکێڵا. لە نان بووینەوە دانیشتین تا وەختی نووستن هات. هەر من قسەم دەکرد و تەڕپیر پێدەکەنی. من وتم خانمەکەم ئەگەر بە حساب بوایە سارینا پارەی زۆری دەکەوێتە سەر. یەکەم من قسەی بۆ دەکەم ئەو پێدەکەنێ دەبوایە پارەی بدامایە دوەم ئێستا دەبینم سارینا عەینەن مەکینەی پێکەنینە ئەگەر ئەم مەکینەیە بە بەنزین کاری بکردایە مەسرەفێکی زۆری دەبوو بەرەکەتیدا نە من پارەم دەوێ و نە ئەویش بەنزین. خانمەکەم پێکەنی و سارینا وتی سەیرکەن پەڵوڵەش دەم دەسوتێنێ. ئینجا بیرم کەوتەوە وادەی خەوە و هەڵسام وتم شەوتان بەخێر. کە من نزیکتان بم هەڵبەتە ناترسێن، من جارجار سەرتان لێ دەم. ئەمەم وت و هاتمە دەرێ، بەڵام تا گەیمە هۆدەکەی خۆم، قاقای تەڕپیر دەنگی دەدایەوە. ئیتر نوستم بەیانی کە هەڵسام، خۆم کۆ کردەوە و یەکەوڕاست خۆم کرد بە هۆدەکەی ئەوانە. سەرم کرد بە ژوورا، ئەمجارە لە باتی پێکەنین سارینا بانگی کرد، وەحە وەحە، شتێک نەشکێنی. من وتم ئەمە مەعنای چی؟ سارینا وتی، کوڕە چاوت کوێرە نابینی ئێمە هێشتا هەر ڕووتین خۆمان پۆشتە نەکردۆتەوە. ئینجا تەریق بوومەوە و هاتمە دەرەوە و چوومەوە هۆدەکەی خۆم. تا ئەوان هەڵسان خۆیان کۆکردەوە و ناردیان بە شوێنما. ئەم جارە کە چووم لە پێشدا بە پەنجە لە دەرگام دا و مۆڵەتیان دام، ئینجا چوومە ژوورەوە. سارینا وتی، بزانە نەقیزە چۆن فێری ئوسوڵی کرد. من وتم من بە نەقیزەیەک هاتمە سەر ڕێ، ئاخۆ خەڵک بە چەند نەقیزە هاتبێتە سەر ڕێ. قاوەڵتیمان کرد تێ فکریم خانمەکەم نەختێ ماتە. نانم خوارد و سەیرم کرد خانمەکەم نەختێ ماتە. وتم ئارەزوو دەفەرمووی هەندێ کەمانت بۆ لێ بدەم؟ فەرمووی باشە. چووم کەمانەکەم هێنا و خەریک بوو سازی بکەم. پۆستەچی هات کاغەزێکی بە ناوی میکائیلاوە هێنا وەرم گرت وتم بۆت بخوێنمەوە فەرمووی جارێ با خۆم بیخوێنم کاغەزی خوێندەوە بە زبانی ئیتالیانە لەگەڵ تەڕپیردا قەدەرێک گفتوگۆیان کرد پاشەوە ڕووی کردە من و فەرمووی ئالفێرد ئەفەندی حاڵی دنیا وایە وا ئەم جارەش گوێمان لە دەنگی کەمانەکەت نەگرت سبەینێ دەڕۆین. وتم بۆ کوێ؟ وتی بۆ لای پوورم. هەر ئەو ڕۆژە دوو عەرەبانە حازر کرا، خۆیان و دەست و پێوەندیان سوار بوون و باگیرێکیان بۆ من هێنا سوار بووم. دەبێ بە دوای عەرەبانەکاندا بە غار بڕۆم. ئەی خودایە! لە شاتوو هاتینە دەرێ، دوو عەرەبانە لە پێشەوە دەڕۆن، منیش لە دوای ئەوانەوە بە سواری و بە گورگە لۆقە ئاوزنگی دەکوتم. دێتەوە یادم تا ئەمڕۆ خۆمان کەریشمان نەبووە تا سواری بم زۆر بە سەغڵەت وڵاخم بۆ لێ دەخوڕا یەجگاری کە دەیزانی من سوار نیم بە هەوەسی خۆی نەبوایە نەدەڕۆی لەقەم لێ دەدا هەڵی دەتیزان بەهەر حاڵ بووە ئێوارە تا ئێوارە دوور و نزیک عەرەبانەکانم ون نەکرد دەمەو ئێوارە زۆر دوور کەوتبوونەوە. هەرچۆنێ بێ خۆم گەیاندە عەرەبانەکە و هاوارم کرد. وا تاریک داهات، ئەسپەکەم ناڕوا، نەختێک هێواش لێ خوڕن. تەڕپیری نەگبەت لەو سەغڵەتیەشدا دیسان پێکەنی، وتی لەسەر خۆت وەرە. دەک تەڕ پیرخوا لە ناوت ببا. وتم لەسەر خۆ لێ خوڕن، دوایی ئێوەم لێ ون دەبن. من چی بکەم؟ وتیان تا توانی لێ خوڕە، کە دوا کەوتی بە پرسیار دەماندۆزیەوە. من وتم لەم چۆڵ و هۆڵەدا لە کێ پرسیار بکەم؟ ڕێی دواوەش نازانم تا بگەڕێمەوە. بیرم کردەوە سارینا دەیەوێ من دوا کەوم. ئینجا هاوارم بردە بەر خانمەکەم. وتم تۆ چارەیەک بدۆزەرەوە. ئەو وتی من بڵێم چی؟ وتم با لای خۆتان سوار بم. ئەو وتی ئەگەر جێگە ببوایە بۆچی سواری وڵاخم دەکردی؟ وتم هیچ نەبێ یەکێک لە کچەکان کە سواری دەزانێ بێت سواری ئەسپەکەی من بێ و من بچمە جێی ئەو. بیستوومە لە ئەوروپایی کە ژنەکانیان سواری چاک دەزانن، بەڵکو بەرتا سواری چاک بزانێ. با بێت سوار بێ. هەموو بە جارێ دایانە قاقای پێکەنین. خۆ نازانن من دڵم چۆن بووە بە خوێن، وا بە نەشئە پێدەکەنن. ئیتر چارم نەما، چاوم پڕ بوو لە فرمێسک، عەرەبانەکانی ئەوانیش تێپەڕین. لە قینا ئەوەندەم بە باگیرەکەدا کێشا، ئەویش مانی گرت و چەقۆکەم دەرهێنا کردم بە پشتی ملیا. لە تاوانە کەوتە چوارناڵە و منی فڕێ دا و خۆی بۆی دەرچوو. لە تاو کەوتن و ئازاری سەر و لەشم ماوەیەک بێهۆش کەوتم. دوایی هاتمەوە هۆش خۆم و تا هێزم تێدا بوو بانگم کرد، های خانمەکەم، های خانمەکەم بگەڕێوە، وا لێرە خراپ کەوتووم. تەنها ئەوەم دەوت و ئەو دەنگ و بانگ و هاوارەم لە ناو چەم و دارستانەکەدا دەنگی ئەدایەوە. پاش ئەوەی لە ڕێگا میکایلا و ئەوان بەجێیان هێشتم. منیش چارم نەما و هەستام بەملاو بەولادا وەکو هەروەلەی حاجیانی سەفا و مەڕوام دەکرد. لە هیچ شوێنێکەوە بارگیر دیار نەبوو. جارێ دانیشتم تێر و پڕ گریام. نەختێ بە گریانەکە کوڵ و کۆم دامرکایەوە. ئینجا هەڵسام و هەرچەندە لێکم دەدایەوە. نەمەزانی ڕوو لە کوێ بکەم. وردە وردە جووڵام، لەبەر خۆمەوە لێکم دایەوە. خۆ ئێستا جارێ وا ڕابوورد، ئیتر من ناگەمە ئەوان. بارگیریش سەری خۆی هەڵگرتووە و ڕۆیشتووە، جارێکی تر بۆم نادۆزرێتەوە. با جارێ بچمە سەر شەقام، ئینجا بزانم ڕووم لە کوێ دەبێ. چونکە باگیرەکە وای فڕێ دابووم، لە ڕێگەکە دووری خستبوومەوە. کە هاتمەوە سەر شەقامەڕێ، ناوی خوام لێ هێنا، لای دەستە ڕاستم گرتە پێش، چونکە لە وڵاتی خۆمان بە پێوخاسی فێر بووبووم، پۆتینەکانم داکەند و نامە بن باخەڵم. کەوتمە ڕێ. وردە وردە هۆشم هاتەوە. بیرم کردەوە، یاران، خۆ مۆرینیۆ کە پوورەکەی میکایلای برد، من لێم پرسی بۆ کوێ دەچی؟ ئەو وتی، دەیانبەم بۆ ویانا. وا دیارە ئەوانیش کە ڕۆیشتوون، دەڕۆن بۆ ویانا. زۆر باشە، من کە پرسیم ویانە دەدۆزمەوە، یا ئەڵڵا و یا ویانە. هەر بەم خەیاڵەوە ڕۆیشتم، دوو سەعاتم پێ چوو. ماندوو بووم زۆریشم برسی بوو. ناشزانم شەو سەعات چەند بوو. خوا و ڕاستان لە پێشەوە بینایەکی سێ قات دەرکەوت. وتم ئۆخەی، هەڵبەتە ئەمە لەم سەر ڕێیە هەبێ و نەبێ ئوتێلە. نانیش دەخۆم و تا ڕۆژ دەبێتەوە لێی دەنووم. لە دەرگامدا دەنگی پیرێژنێک، دەنگنێر پرسی، ئەوە کێیە؟ وتم من ئەلفێرد مۆلەرم. لێرەدا لە بیرم بوو جارێ پێیان وتبووم بەگ. من وتم من ئەلفێرد مۆلەر بەگم. لێرەدا لە بیرم بوو جارێ پێیان وتبووم بەگ. ئەو وتی بەگی کوێ؟ من وتم بەگی ناو عەرەبانەکەی میکایلا. ئەو وتی جارێ ئێرە جێی بەگ نییە و میکایلاش ناناسم. خوا دەیزانێ بەگزادەی توونی حەمامی یان گیرفان بەڕی یان سەرسەریت. چیت دەوێ؟ بڕۆ بە ڕێی خۆتەوە. من وتم بابە خوا هەڵناگرێ تۆش لێم مەبە بە تەڕپیر. لەم ڕێیە لەگەڵم ڕێ نەدەکەوت هیچ نەبێ تۆش پێ بکەنە. بەڵام دەرگام لێ بکەرەوە و ماندووم. خرتە خرت خەریکی دەرگا کردنەوە بوو. تا دەرگای لێ کردمەوە ئاوی پێم داهات. کە دەرگای کردەوە چی ببینم؟ تەڕپیر ئەمەندە ئەستوور بوو ئەدووت کەندوویەکە و نەزان دروستی کردووە. کەچەڵ و دنیای سووراوسپیاوی کردبوو. جارێ تێم ور بۆوە لە نووکی پەنجەمەوە تا تەوقی سەرم پێیا هەڵڕوانیم. ئینجا وتی جل و بەرگ و سەر و شکڵت تازە و جوانە، بەڵام وەکوو لە کەر پەڕیبی سەر تاپات لە تۆزایە. ئەی پۆتینەکانت بۆ ناوەتە بن باخەڵت، بە پێوخاسی بەڕێدا هاتووی. وا دیارە تازە پیاکەوتووی، فێری پۆتین نەبووی. کەوابێ ئەم جلانەشت دزیوە. وتم نەخێر مادام بەگێکم لە بەگەکانی خۆت دەیزانی، بەڵام لێم قەوماوە، جارێ با بچینە ژوورێ بۆت دەگێڕمەوە. ئەو وتی شەو لێرە دەمێنیتەوە؟ وتم ئەگە بەڕێزتان جێوڕێم پێ بدەن بۆ هیچ کوێیەک ناچم. ئەو وتی منەتی تیا نییە، ئەمە ئوتێلە، هەرچی پارە بدا هەموو شتێکی دەس ئەکەوێ. لێکم دایەوە هەموو شتێک دەبێ چی بێ؟ جارێ نەپڕژامە سەر مەعنا، پرسیم شەوی چەندم لێ ئەسێنی؟ ئەو وتی نووستن قڕانێک، ئەگەر نانیش بخۆی بە ئەندازەی سکت قڕانێک، ئەمە نیو ڕوپیە، بەڵام دەبێ لە پێشەوە پارەکەی دەرکەی، چونکە زۆرمان وا دیوە، هاتووە خواردوێتی و نووستووە، لە پاشان پارەی نەداوە و ڕۆیشتووە. من وتم زۆر ئەسەف بۆ تۆ، کە لە ڕووی ئەلفرێد بەگدا ئەم قسانە دەکەی. من بەتەمام ببمە خاوەنی شاتوو، مۆرینۆی عەرەبانەچیش ببێتە عەرەبانچی من. ئێستا تۆ لەسەر نیو ڕوپیە ڕام دەگری؟ کە وام وت باوەڕی پێ کردم، وتی فەرموو وەرە ژوورەوە. لە دەرگا چووینە ژوورەوە، حەوشەیەکی گەورە و داڵانێکی پان و درێژ، فەرشەکە گڵ، چوارپێنج کورسی شکاو، قوتوولەیەکی نەوتی ڕەش، گۆزەیەکی کونی دەمکەل، پیاڵەیەکی ئاودەستبردوو، مێزێکی پێچکەشکاو، بڕێ داری سووتان دانرابوو. ئوتێلەکەی سەرەڕێ ئەمە بوو. بەڵام دەسەڵات چییە؟ لەسەر کورسییەک داینام و وتی، ئینجا دەردی خۆت هەڵڕێژە. من وتم جارێ برسیمە، ورچی برسی یاری ناکا. هەڵسا لە دەرگایەکی بچووکەوە چووە ژوورێ، کە هاتە دەرێ، قاپێ ئاوی ئێسقانی کوڵاو و هەندێ کەلەرمی پیشاو و خەپەیەکی نیوە برژاو و ماسییەکی سوورەی گەنیوی هانی. من بەم لادێیەی خۆمەوە دەستم بۆ هەرچییەکیان برد پەشیمان بوومەوە. خەپلەکەیش پاروویەکم لێ خوارد بۆم قوت نەئەچوو. ئاوە گەرمەکەم کرد بە سەریا بە هەزار نزرگە بۆم قوت نەچوو. هەرچۆنێ بێ ئاوگیرم کرد. هێشتا نەهاتوومە ئەوەی تێر دانیشم، هێواش هێواش بە پەلەپیتکە لە دەرگا درا. پیرێژن وەکوو کێچ ڕاپەڕێ، دەرگای کردەوە و یەک دوو شکڵی جەهەننەمی هاتنە ژوورەوە. نوور لە ناوچاوانیاندا نەبوو. من لە ترسا لەرزیم. یەکێکیان وتی ئەم کابرایە کێیە؟ من نەمهێشت پیرێژن وەڵام بداتەوە، وتم خۆمانین. وتی چۆن خۆمانین؟ تۆش لە یارانی یەعنی لە ئێمەی؟ وتم بەڵێ. وتی کەوابوو خۆت گورج کە، کە شاکارێکی باشمان لە پێشەوەیە بۆیان بچین. من لە حەیبەتا لەرزیم، وتم برادەر من لە یاران نیم، لە عومری خۆم مریشکێکم ئاوەڕووت نەکردوە. ئنجا ڕەفیقەکەی هەڵیدایە، وتی کەوابوو ئێستا چیەکەی لێرە؟ من وتم ڕێبوارم، ڕێم لێ گۆڕاوە و خۆم کوتاوەتە ئێرە. ئینجا سەریان نایە بناگوێی ئافرەتە ئوتێلچیەکە. بە سرتە هەندێ ورتەورتیان کرد و ڕووی کردە من و وتی، ئێ ئێ، تێنەگەیشتین، تۆ جاسووسی، لە پێوشوێنی ئێمە دەگەڕێی. من وتم کوڕە پیاوەتیتان بێ، من ئەلفێرد ئەفەندیم. وتیان ئێستا ئەفەندیت نیشان دەدەین. خاتە، دەرگای ژێرزەمینەکە بکەرەوە. خاتە ناوی ئەو پیرێژنە ئوتێلچیە بوو. دەرگای ژێرزەمینەکەی کردەوە و منیان لە پێپلیکانەکانی ژێرزەمینەکەوە فڕێدایە خوارەوە. سەرەڕای ئەوەش خاتە بانگی کرد. ئەوێ کوپەیەک شەرابی تیایە، نەخەڵەتابی لێ بخۆیتەوە. من ترپ کەوتمە خوارێ، خاتە دەرگای لەسەر داخستم. لە کەوتنە خوارەوەدا سەرسام بووم، ژێرزەمینێک ئەوەندە تەڕ بوو شێ لە هەموو ئەندامەکانم کاری کرد. گەڕام بۆ شتێک کە لەسەری ڕاکشێم، هیچ نەبوو. لەسەر کوپەیەکی شەراب دانیشتم، لێکم دەدایەوە. چیم بەسەر هات؟ کە گوێم گرت لەسەرەوە هەرایە. لە کونێکەوە ڕوانیم، جەردەکان بووبوون بە سیان. ئافرەتێکیشیان لەناودایە. هەرسێکیان لێیەدەن. یەکێکیان خەنجەرێکی هەڵکێشا نایە سەر سنگی ئافرەتەکە و وتی هەرت کوژم، ڕاست بڕۆ. ڕوویان کردە کوێ؟ ئافرەت لە ترسا شتێکی وت، بەڵام باش گوێم لێ نەبوو. جەردەکان وتیان با ئەم ئافرەتە لێرە بێ، ئەوا ئێمە دەچین بە شوێنیانا. ئەگەر ئەمە درۆی کرد دێینەوە دەیکوژین. خاتە ئەمیش بکەرە ژێرزەمینەکە. خاتە وتی ژێرزەمینەکە پیاوی تیایە. وتیان قەی ناکا. خاتە وتی کوڕەکەی ژێرزەمینەکە وەکو بێدەسەڵات وایە، با ئەو ببەمە قاتی سەرێ. چەتەکان وتیان بەڵێ چونکە ئەو کوڕە لووسە، ئەتەوێ بیکەیتە باخەڵی خۆت. خاتە پێکەنی وتی کەوابێ هەردووکیان ئەکەمە نهۆمی سێیەم. منی هێنایە دەرێ و لەگەڵ ئافرەتەکە کردینیە هۆدەیەکی سەرێ. کە سەرکەوتین دەرگای لێ داخستین و چراشمان نەبوو. قەنەفەیەکم بە پەلەکوتێ دۆزیەوە، لەگەڵ ئافرەتەکە لەسەری دانیشتین. لێم پرسی تۆ چۆن تووشی ئەمانە هاتی؟ وتی مەپرسە. من لادێییم، شەو لەسەر خەرمان دەهاتمەوە، تووشی ئەمانە بووم. وتیان دوو عەرەبانە لێرەوە تێپەڕین، ڕوویان کردە کوێ؟ من وتم نازانم. لەسەر ئەوە منیان گرت و هێنامیانە ئێرە. لێرە وەختا بوو بمکوژن. ناچار وتم ڕوویان کردە دێکەی ئێمە وا چوون بە شوێنیانا. من وتم ئای دەخیلت بم جا بەڕاست تۆ دوو عەرەبانەکەت دیبوو؟ ئەو وتی بەڵێ دوو عەرەبانەکە لای خەرمانەکەی ئێمەوە تێپەڕی ئافرەتی تیا بوو. من وتم ئەی نەتکردبێ شوێنی میکائیلات پێیان وتبێ هەر ئێستا شوێنیان دەکەوم سیان بن شەش بن وەکو کارە کۆرپە هەر شەشیان سەر دەبڕم. ئەوان ڕێیان دەکەوێ چەند ڕێگە بە خانمەکەی من بگرن هۆ دایکتان وا و باوکتان وا خۆتان ڕاگرن ڕامەکەن وا بۆتان هاتم. ئیتر بێ ئیختیار بە هۆدەکەدا ڕام دەکرد و دەمنەڕاند و پەلاماری جەردەم دەدا. شێت ببووم. ئافرەتی قوڕبەسەر لە ترسا دانەچۆقەی پێکەوت. دەلەرزی وای دەزانی شێتم. هاواری کرد ئای لە ڕێی خودا مەمکوژە. من چوزانم عەرەبانە خانمی تۆی تێدا بوو. ئینجا پەنجەرەم هەڵدایەوە. ڕوانیمە خوارێ سێ نهۆم بەرزە ئێمە لە قاتی سێیەم داین گەڕام گوریسێ پەیدا بکەم پێی بچمە خوارێ بەڵام نەبوو هاتم بەرگی قەنەفەکەم پارچە پارچە کرد و پێکەوەم بەست وەکو گوریس دامهێشتە خوارێ سەرێکم بەست بە پەنجەرەکەوە و خەریک بوو خۆم داهێڵم ئافرەتەکە وتی بەخوا ئەگەر لە پێشدا من دانەهێڵی خەبەرت لێدەم. ناچار لە پێشدا ئەوم داهێشتە خوارێ، لەنگەرم گرت لە دیوار نەکەوت، بە سەلامەتی گەیشتە خوارێ. لەگەڵ پێی نایە سەر زەوی، فڕکەیەکی کرد و وتی خاڵۆ تۆ جێت خۆشە دانیشە تا دزەکان دێنەوە، وەڵامی منیشیان بدەرێ، بڵێ من دەربازم کرد. من وتم حەقتە، شەرتی دنیایی کە بە تەنها لە هۆدەیەکی تاریکدا پێویست بوو بەجێی بهێنم، بەڵام من نەمکرد. تۆش زۆر چاکت کرد کە لەسەرم ڕانەوەستایت و بەجێت هێشتم. دووبارە خەریک بوو خۆم دەرباز کەم، یەکێ لە دەرگای دا خاتە بوو، وتی چۆنیت؟ ناڕەحەت نیت؟ وتم چاکم. وتی ئافرەتەکە چی دەکا؟ وتم نووستووە. وتی ساکەواتە با من بێمە لات. وتم زۆر نەخۆشم، توانای دانیشتنم نییە. کە جوابم دا ڕۆیی. ئینجا هەڵسام، منیش خۆم داهێشتە خوارێ. نزیک پەنجەرەی قاتی خوارەوە کەوتم، لە دیوارەکە هەڵبەزیمەوە. دوور کەوتمەوە. کە گەڕامەوە، خۆم کێشا بە پەنجەرەکەدا و پەنجەرەکە هاڕەی کرد. شووشە تێک شکا. تومەز جەردەکان هاتبوونەوە و ڕایان کرد هاتن دایان گرتم. قەدەرێک لێیان دام. وتیان خەریک بوو ڕاکەی. لە شوێن ئافرەتەکە گەڕان. زانیان ڕای کردووە. کەوتنە تەڵاش. جارێ منیان خستە ژێر زەمینەکە، گوریسێکیان هێنا و توند توند شەتەکیان دام و بەستمیان بە کوپە شەرابەکەوە. زۆر ناڕەحەت بووم. هەرچۆنێ بێ قۆڵی خۆم کردەوە و سەری کوپە شەرابەکەم لادا و بە مست خواردمەوە. تا مەست بووم. کردمە گۆرانی و بەزم. خاتە هات و وتی، ئەوە چی دەکەی؟ من وتم ئەی شایی من و تۆ نییە وا گۆرانی دەڵێم. خاتە پێکەنی، چوو چرایەکی هێنا، وتی با بتکەمەوە. کە سەیری کردم نەبەستراوم، وتم مەترسە، من نابەسرێم، بە هەزار ئایین و ئۆین بە دەمیەوە پێکەنیم، تا بردمیە ژوورەکەی خۆی کە لە خوارەوە بوو، پەنجەرەی بەسەر کۆڵاندا بوو، ئەمتوانی لەوێوە باز بدەمە کۆڵان، کە چووینە ژوورەوە، وتم تخوا جارێ با نەختێ پشوو بدەین، نەختێک بنووین. ڕایکشاین ئەوم کردە خەو. هەڵسام چووم بۆ لای پەنجەرەکە، وتم نزمە، لێیەوە باز دەدەمە خوارێ. چونکە شەو بوو، تاریک بوو، شووشەی پەنجەرەکەش پاک بوو. نەمزانی شووشەی پێوەیە. سەرم کرد بە پەنجەرەکەدا، شەققەی لێ هەڵسا. تومە شووشەی پێوە بوو، بە جارێ شووشە ورد و خاش بوو، سەری من شکا. خاتە ڕاپەڕی، وتی ئەوە دیسان نیازت بوو ڕاکەی، سا بۆم بوەستە. بەخوا ئیتر نەمکردە نامەردی. تا ئەو خۆی گورج کردەوە، من لە پەنجەرەوە بازم دا. بانگم کرد خوا بتگرێ، ئەگەر بە سەربەستی بەرت بدامایە، پارەی هەموو شتێکم ئەدایتێ. لە باخەڵیشتا نووستم. ئێستا منیش و پارەکەشت لە کیس چوو. من وام وت و ئەو کردیە قیژە و هاوار، ها بیگرن دز. منیش تا تێئەمابوو ڕام کرد. نیو سەعات ڕام کرد، گەیمە دارستانێک. لامدا دانیشتم. هەندێک حەسامەوە. هەر ئەوەندەم زانی ترپەی پێ پەیدا بوو. لە ترسانا چوومە سەر دارێک. هێشتا تەواو خۆم نەشاردبۆوە. دوو زەلام پەیدا بوون. بانگیان کرد تارمایی سەردار. دێوی درنجی ئادەمیزادی چیت؟ وتم کرمی دارم. قەدەرێ پێکەنین، بە پێکەنینەکەیاندا تێگەیشتم کە جەردەکانی لای خاتە نین. زۆر خۆشحاڵ بووم. وتم کارتان ڕاست بێ کە ئەوان نین. وتیان ئەوان کێن؟ وتم جەردەکانی ماڵی خاتە. نیوەی سەرگوزشتەکەی خۆم بۆ گێڕانەوە، بەزەییان پێمدا هات و وتیان دەوەرە خوارێ با بڕۆین، خوا ئاگادارت بێ. دیسان کەوتمە ڕێ. پێڵاوەکانم لە ئوتێلی خاتە بەجێ مابوو، بە پێی خاوسی ملی ڕێگەم گرت. ماندوو مردوو. کەمانەکەیشم کە کەوتمە خوارێ شکا. نەمدەزانی بە چی دڵخۆشی خۆم بدەمەوە. سا نازانم زۆر ڕۆیشتم یان کەم ڕۆیشتم، دەنگی کەڵەشێرم هاتە گوێ. ئەگەر ئێوەش واتان لێ قەومابێ، ڕێتان ون کردبێ و لەپڕ دەنگی کەڵەشێرتان بیستبێ، دەزانن چەند خۆش و مژدەبەخش بووە. بەرەو دەنگەکە ڕۆیشتم، ڕوانیم دێیەکی 40 50 ماڵییە. وتم ڕەنگە لەم دێیەدا هەواڵی میکایلا بزانم. ڕووم کردە دێکە، هەر ئەوەندەم زانی. زەلامێ بە تفەنگێکی درێژەوە بەرەو پیرم هات و لوولەی تفەنگەکەی ئاراستە کردم، وتی دەست هەڵبڕە. دەستم هەڵبڕی، وتم چییە؟ وتی بەم شەوە بەم قیافەتەوە چییەکەی لەم دەورە؟ وتم وا بەیانییە، ئەمەندە تاریک نییە، تۆ ئەلفێرد مۆلەر ئەفەندی ناناسی؟ ئەلفرێد مۆلەری لای میکائیلا. ها میکائیلای شاتووەکە کە تەڕپیری لێ بوو. کابرا واقی وڕمابوو، وتی شاتوو چییە؟ لێرە شاتوو هەیە بەرەگرێ، ئەمما شاتوو نازانی، تۆ بەم سەرە سواڵکەرەتەوە چۆن دەبی بە ئەفەندی؟ من وتم چی بکەم پێرێ منت بدیایە چ کوڕێک بووم، ئەمشەو کە لە ژێر زەمیندا حەپسیان کردم، لە پەنجەرەوە خۆم فڕێدایە خوارێ، لە خۆڵدا گەوزام و چاکەتەکەم دڕا وام لێ هات. ئێستا تۆ هەرچۆنێ بێ دەستێ جلم بۆ پەیدا بکە ئینجا دەمناسی. ئەو وتی جارێ ئەم دێیە خەیاتی تیا نییە ئنجا تۆش پارەت نییە ئەگەر پارەت ببێ من دەستێ جلت بۆ پەیدا ئەکەم. من وتم بۆ پارە پەکم ناکەوێ. کە وتم پارەم هەیە پێشم کەوت و چووینە ناو دێ. ئەمە خۆی حەسحەسی ئەو دێیەیە و منی بردە ماڵی خۆیان. لە دەرگایدا ژنەکە دەرگای کردەوە، بە ژنەکەی وت، بچۆ جلەکان بێنە، دەیفرۆشم بەم پیاوە. ژنەکە چوو سەبەتەیەکی هێنا، گونییەکی بەسەردا دوورابوو. هەڵی پچڕی، پانتۆڵێکی ڕەشی کورت و چاکەتێکی شینی ژەندرمەیی. ژنەکە وتی کەس جلی وای نەبووە، ئەمە دە جەژنی دیوە، بەشی دەی تریش دەکا. ئەگەر بە من بێ مێردەکەم نەیفرۆشێ چاکە. چونکە زۆری لێ دێ و پێوەی جوانە. سەرتان نەئێشێنم، ژنە بە زمانی لووس ئەو جلە کۆنانەی بە سەردا بڕیم بە دوو لیرە و. جلە تازەکانی خۆشمی بدەمێ. هەی موبارەک نەبێ. زاتەن موبارەک نەبوو. هاتم کیسەی پارەم دەرهێنا پارەی بدەمێ. ژنە کە چاوی بە کیسە پارە کەوت زۆری تیایە، مرخی لێ خۆش کرد. کەوتە سمتە لەقێ. هات بە دەور و پشتمدا وتی ماشەڵڵا چەند کوڕێکی جوانی. ئەوە تۆ ژن و مناڵت نییە؟ منیش فستانێکی جوانم هەیە پێت بفرۆشم. وتم نەخێر ژنم نییە، ڕێم لەبەرە ژن ناهێنم. هەرچەندە بە دەور و پشتما هات وتی خوشکێکم هەیە بە قەدەر خۆم جوانە ئەو دەدەمێ. وتم کەس شک نابەم بە قەد تۆ جوان بێ، ئەگەر ڕاست دەکەی بە قەد تۆ جوانە ئەو بە تەڕ و تازەیی بۆ مێردەکەت. من بە ئاڵوگۆڕ ڕازیم. پێکەنی و وتی بەخوا تەگبیری باش دەزانی، زاتەن مێردەکەشم لێم تێر بووە. بۆیە مناڵمان نابێ. هەرچەندە خەریک بوو بسازێ، بەڵام من داخی ئەو دوو لیرەیەم لە دڵا بوو، بۆی دەرچووم. دیسان کەوتمەوە سەر جادە. هەندێک ڕۆیشتم، لە دواوە عەرەبانەیەکی پۆستە بە گڕەگڕ هات. لەگەڵ عەرەبانەچیدا ڕێکەوتم، بە دەمارە کە تا هەر شوێنێک دەچێ سوارم کە. سوار بووم. لە ڕێ عەرەبانەچی لێی دەپرسیم بۆ کوێ دەچی؟ وتم تا ویانە دەچم. قاقا دەستی بە پێکەنین کرد. وتم ئەوە دۆزیمەوە تۆ مێردی سارینای. هێشتا وتەم لە دەم دەرنەهاتووە تۆ پێدەکەنی. وتی دەزانی ویانە چەند دوورە؟ بە حەوت ڕۆژ نایگەیە. ئیتر لە داخا سەرم نایەوە لە نێو عەرەبانەکەدا نووستم. سا نازانم چەند نووستم. لەپڕ هەڵی ساندم و وتی دابەزە وا گەیشتینە دێ. هەرچەند وتم من بایی دەمارک سوار نەبووم. نەخێر وتی لەمە بەو لاوە ناچم. دایبەزاندم. بیرم کردەوە هەژنۆ کچی جوانکیلە دەوریان دام. وتیان ئەفەندی ئەمشەو میوانی ئێمە بە. من وتم چاکە. ئەوان لە ناو خۆیاندا کردیانە شەڕ. ئەو ئەیوت ئەمشەو لای من بێ، ئەو ئەیوت نەخێر لای من بێ. کردیانە مقۆ مقۆ. من وتم ئێوە نۆ کەسن. نۆ شەو لێرە ئەبم. هەر شەوەی لای یەکێکتان. زۆر پێکەنین. وتم شەوی چەنم لێ ئەسێنن؟ وتیان ئێمە هیچ پارە ناسێنین، موسافیر پەروەرین، میوان لامان عەزیزە. وتم ئەی لێرە پیاو ڕووت ناکەنەوە؟ وتیان نەخێر لێرە شتی وا نییە. هەروا هاتن بە دەور و پشتما پێکەنین. ئەویان ئەیوت بۆ من. لە پڕێکا پیاوێکی ڕیش سپی نوورانی پەیدا بوو. کچەکان وەکو جنۆکە بسمیلایان لێ بکەن بڵاو دەبنەوە، ئاوا ڕایان کرد. پیاوەکە پرسی لە کوێوە دێیت، بۆ کوێ دەچی؟ وتم بۆ ویانە دەچم. وتی بەو نزیکییە؟ من وتم بۆچی دوورە؟ وتی بە پێ نایگەیتێ. وتم جارێ نۆ شەو لێرە دەبم، ئەو نۆ کچەی کە لێرە بوون و ڕۆیشتن، هەر یەکە بەڵینی شەوێکیان لێ وەرگرتووم. پیاوە نوورانییەکە وتی ڕۆڵە، ئەوانە هیچ ماڵیان لێرە نییە، هاتوون بە ڕۆژ شەتڵە تووتنیان پێ لێ دەدەن، بە شەو لە دێبەردا دەنوون. ئێ من ماندوو زۆریش برسیمە. ئەو وتی لە دێدا جێیەک هەیە وەکوو ئوتێل وایە، خواردنیشی تێدا دەست دەکەوێ. وتم بە خێری خۆت پیشانم بدە. ئیشارەتی جێگەیەکی کرد، هۆدە خانوویەکی وەکوو گەوەڕی وڵاخ، تەنها قاتێکی لە قوڕ دروستکراو، کە چوومە پێشەوە دەرگایەکی بچووک لە تەنەکە دروستکراو، تەختەیەکی درێژیان بەسەرا ڕایەڵ کراوە، هەندێ پەڵمە برنجی ڕاخراو، ئەمە قەنەفەی مارو کەنیولۆکس بوو، دانیشتم و وچانم دا، هیچ کەسێ دیار نەبوو. هەتا تیا مابوو هاوارم کرد، هۆ خاوەن ماڵ! ئەمەندەم شێڕاند خۆم گوێم دەزرینگایەوە. لە پاش چەندێ لە کونێکەوە سەری زەلامێ دەرکەوت. کڵاوێکی سپی شێتەکانی بیمارخانەی لە سەردا. بە تووڕەییەوە وتی، کوڕە ئەو هاوار هاوارەت لە چییە؟ من وتم مردووت مرێ برسیمە. وتی مردووی خۆت مرێ، پیاوی برسی چۆن ئەوەندە نەعرەتەی دەبێ؟ وتم ئەی خۆ ئینشائەڵا نابوورێمەوە. وتی ساکەواتە ڕاوەستە تا دێمەوە، ئەوسا ئیشتیهات ساف دەبێ. ڕۆیشت و هاتنەوەی نەبوو. منیش زۆر دانیشتم، تاقەتم چوو.